ئەم کاتان باش خوێندکارانی خۆشەویست. ئێستا باسی گەران بەدوای بەها کۆتایەکاندا دەکەین، ئۆپتیمایزیشن بە دوو ڕێگا بۆتان باس دەکەین کە دوو ڕێگای هەیە. ڕێگەی یەکەم ڕێگەی شیکارە، ڕێگەی دووەم ڕێگەی خێرایە. بەڕای من ڕێگەی شیکار باشترینە، چونکە کە نمونەیەک دوان سیان چوارە هەل کرد، ئەوانەی کەش بە هەمان شێوە هەلەکرێت و هەمان فکرەتیا بەکارێت. بەڵام ڕێگەی خێرا بۆر پرسیارێک پێویستە یاسایەکی خۆی بۆ لەبەرکەیت. هەروەها کێشەی لەبیرچوونەوەی هەیە، اینجا کێشەی وەشی ناسینەوەی پرسیارەکە هەیە، ئەو کاتە توانی یاسای خێراکە بەکاربێنیت. کەواتە بۆ ڕێگەی خێرا دوو کێشەی دەبەردەمان، کە ڕێگەی چییە؟ کە یەکەم بیرچوونەوە، دووەم ناسینەوەی پرسیارەکە، کە بێ زۆر ورد بیت. ئێستا ئێمە هەوڵین بە هەردوو ڕێگەکە پرسیارەکەتان بۆ هەرکەین بۆ هەردوو شێوەکە بزانن بۆ تۆ کە بۆی کێشەت نەمێنێ. هەنگاوەکانی جێبەجێکردن بە ڕێگەی شیکار، یەکەم شت هەوڵین وێنەی ڕوونکردنەوە بۆ پرسیارەکە دروست بکەین. ئەگەر کرا هێما بۆ نەزانراوەکان دابنین، واتە گریمانە بۆ نەزانراوەکان دادەنین، وەکو بەرزی، نیوەتیرە، درێژی، پانی. باشەکەمان کرد پاشان لەچین هاوکێشەیەک بۆ بەشە دروست دەکەین کە لە گەورەترین، بچووکترین، نزیکترین، دوورترین دایە، واتە پاشگری ترینی پێوەیە. هاوکێشەیەک دروست دەکەین بۆ بەشەی کە پاشگری ترینی پێوەیە، ئەمیش ئەبێتە هاوکێشەی یەکەم. کەواتە هاوکێشەی یەکەم دروست دەکەین بۆی پاشگری ترینەوە لە پرسیارەکە بزانین چ بەشێک پاشگری ترینی پێوەیە، هاوکێشەیەکەین بۆ دروست دەکەین. پاشان سەیری هاوکێشەکە ئەکەین. پێویستە ئەو هاوکێشەی کە دروست دەکەین یەک نەزانراوی تێدا بێت، یەک نەزانراوی تیا بێت. ئەگەر دوو نەزانراوی تێدا بوو، پێویستە بڕۆین هاوکێشەی دووەم دروست کەین. باشە، هاوکێشەی دووەم لەکوێ دروست دەکەین؟ هاوکێشەی دووەم لە بەشی زانراو، واتە دراوی پرسیارەکەەوە کە لە پرسیارەکە ماناتی، مەسەلەن ڕووبەرەکەی شەسەیە یان درێژی چێوەکەی سەیە، ئێتر بەو شێوەیە پرسیارێک تێدادێ ئەو زانراوی پرسیارەکەی هاوکێشەی دووەمی دروست دەکەین. پاشان هاوکێشەی دووەم کە دروست دەکەین، سادەیەکەین و بە پێیەکی لە گۆڕاوەکانی نووسین و ئەیخێنە هاوکێشەی یەکەمەوە. کە قسمان هاوکێشەی یەکەمەوە، هاوکێشەی دووەم لە هاوکێشەی یەکەم دادەین و داداشراوە وەردەگرین و یەکسانی دەکەین بە سفر. نەزانراوەکان دەدۆزینەوە پاشان بەهۆی تەکنیکی گەورەترین و بچووکترین کۆتایی لەگەڵ پرسیارەکەیە، هەوڵین داواکراوی پرسیارەکە جواب بدەینەوە. ئێستا پرسیارێکمان هەیە، پرسیارێکم جواب بدەینەوە. پرسیارێکمان هەیە، ئەڵە چی؟ نمونەیەکمان هەیە، نمونەی ئەو دوو ژمارە بدۆزەرەوە کە سەرجەمیان دەکاتە ئێس و ئەنجامی لێکدانیان گەورەترینە. ئێستا گەسەی پرسیارەکەی کاڵە سەرجەمیان دەکاتە ئێس، ئەمە بەشی زانراوە. ئەگەر پێویستی کرد هاوکێشەی چەند میلی دروستەکەم، پێویستی کرد هاوکێشەی دووە میلی دروستەکەم. کەواتە ئەگەر پێویستمان بوو، ئەمە هاوکێشەی دووە میلی دروستەکەین. پاشان ئەڵێ ئەنجامی لێکدانیان گەورەترینە. ئەگەر دیقەت بێت گەورەترینەکە لێرایە، کەواتە ئەمە پێویستەکە هاوکێشەی یەکەم دروست کەم لێرەوە. باش، پێشەوەی دەست پێکەین بە شیکای پرسیارەکە، بابین چی بکەین؟ هێما بۆ نەزانراوەکان دابین، هێما بۆ نەزانراوەکان دانین. گریمان، باش، گریمان ژمارە یەکەم ناوەنێم ئێکس، ژمارە یەکەم ناوەنێم ئێکس و ژمارەی دووەمیش ناوەنێم وای، چکو دوو ژمارەمان هەیە. باشە، بابین لەو بەشەی کە لەو بەشەی پاشگری ترینی پێوەیە هاوکێشەی یەکەم دروست کەین، سێرەکەین ئەڵێ ئەنجامی لێکدانیان گەورەترینە، واتە لێکدانی دوو ژمارەکە، کەواتە دوو ژمارەکە لێکدانەکەم و ئەکەینە هاوکێشەی یەکەم. گریمان ئەنجامی لێکدانی دوو ژمارەکە ناوی پیە، ناومان نا پی، کەواتە پی ئەکاتە چی؟ ئەکاتە ئێکس کەڕاتی وای. باش، ئەمە ناوەنین هاوکێشەی یەکەم. ئەگەر هاتوو هاوکێشەی یەکەم یەک نەزانراوی تیا بوو، ڕاستە خۆ داداشراوەوەرە بگرە و یەکسانێکە بەسفەر. بەڵام لێرە هاوکێشەی یەکەم دوو نەزانراوی تیا، کەواتە لێرە وا پێویستەکە هاوکێشەی دووەم دروست کەم. هاوکێشەی دووەم وەکوتمان لەو بەشەوە دروست دەکەین کە دراوی پرسیارەکەی یاخود زانراوی پرسیارەکەیە لێر نووسراوە سەرجەمیان دەکات ئێس، کەواتە ئەوە دراوی پرسیارەکەیە. سەرجەم یاتی واتە کۆکردنەوەی دوو ژمارەکە، سەرجەم واتە کۆکردنەوەی دوو ژمارەکە. ژمارەی یەکەم و ژمارەی دووەم کۆکەینەوە، ئەکاتە ئێس، واتە ئێکس سەرجەمی دوو ژمارەکە، ئێکس کۆ وای یەکسانێکین بە ئێس. وەکو وتمان هەوڵین وای بەتەنها بیێڵینەوە بۆی بیخی ناوکێشەی یەکەمەوە، وای بەتەنها هێڵمەوە، سەیرەکەین وای چی لەگەڵایە؟ ئێکس کۆ وای کراوە، کەواتە وایەکە ئێکس لەگەڵە. ئەم ئێکسا بەمە ئۆدیو کە بردمە ئۆدیو، ئاگادار بە هێمای بەردەم ئێکسەکە موجەبە کە بردمە ئۆدیو بێتە چی سالب. کەواتە ئەم ئێکسە هەڵە گرین بۆ ئۆدیو بین، کە بردمان ئۆدیو موجەبە ئەبێتە چی سالب. باش،
لیره بیتا چی پرسیاره کمان؟ ابیتا S ناقصن X اما هاوکیشه چه نمی پیلن؟ هاوکیشه دو می پیلن اما هاوکیشه دو کواتا هاوکیشه دو میش من دست کو هاوکیشه دو من دست کو کواه اکات S ناقصن X S هاوکیشه دو اخینا هاوکیشه یکمو هاوکیشه دو اخینا هاوکیشه یکمو جاره که هاوکیشه یکمو نسمو هاوکیشه یکمان اگه دیقت بی پیا پی اکاتا چی؟ پی اکاتا اکس کراتی وای وای اکا لعبم لجیاتی وای چی انوسم؟ اس کم اکس انوسم کواتا لیره انوسین اس کم اکس اسا لیره چی اکین؟ اتسا سی پرسیاره که هاوکیشه که اکین سیرکین بو بیگ نزاره اتنا اکسی تیایه اسا راست خودوانی داداش راورگین و اکسانی کین بسپر بلا من پیشوی داداش راورگم ام اکسی لگدانی ناوکم بوی یاسی لگدان بکرنینم اکات اس اکس ناقصن اکس دو جا اسا داداش راوی اما ورگنین کوات پی فتحا پی فتحا یعن پی داش اکات چی داداش راوی اما اکات اس جماری بردم اکس چکل بلی اکا ناقصن داداش راوی امش توانا که تبیشوی دو اکس کوات داداش راوی یکم کپی فتحه لیره اکسان اکن با صفر وات از ناقصن دو اکس اکسان اکن با صفر کوات لیره از ناقصن دو اکس مانی اکسان کر با صفر گوراو للاک دانین جمارش اوی کن للاک دانین دیر جماره ایسا که جماره سر جمع ایسا کابین نو دیو دو اکس کابین دیو فرق ناکم بازم دیره پی باش ناقصن دو اکس که بری نو دیو او کات لیره ایسا کاتا چی دو اکس که بردمان او دیو امی ما ناقص بو با موجب اسا ابي من بهاي اكس دوز مالي دو اكس ماني كواته بيويسا كا او اكس او دو ليب كمو هر دولا دابش چنه كم دابش دو كم هم لا دابش دو او لا دابش دو ام دو لقل ام دو يا روات كواته لير اكس بتنها مايو اكس بتنها مايو اكس كم انا كاتا چان اكاتا اس لسر دو كواته اكس كم ان اس لسر دو كواته جماري كم مجماري كم که اکات از دسته دو ایش ماری دو من چون دسته که یه این همیشه اوش اکسی که دست من که ایخی نه هاکیشی چه نمو هاکیشی دو ما با ایش ماری دو من دست که هاکیشی دو ما وای اکاتا چند وای اکاتا از کم اکس اکس اکش من چند دوزیو از لسر دو کاتا که دوان لیک درکین اکاتا از لسر دو اما به های جماری دو میشو من دست که از دسته دو کاتا هر دو جماره که از دسته دو با واتایی که اتوانیم برگه خیره بمشیه و حلی کن جماری یکم هر توانی یاسا که بکنیم جماری یکم مکاتا از دست دو جماری دو مکاتا از دست دو مرگه خیره که ایتی واتا اگر لیره پرسیاره که بله او دو جماری دو زر که سرجمی هم دکاتا ده و انجامی لگدان این گورتی نه لیره پرسیاره که شیوکی و شیو درج را که واتا مادم سرجمی هم دکاتا ده که واتا یک سر راست خود ده دابشی دو کن چکه سرجمه که ایسا دابشی دو کن ده دابش دو کاته پنج کاته جمعه یکم پنج جا جمعه دوم پنج جا اگه بله بنون جمعه که بگوره بله او دو جمعه دو زرو که سر جمعه انده کاته شانزه انجامی لگدن یک گوره ترینه که بم شیو درش را او کاته شانزه که این دابش دو یکین که کاته هشت که هر دو جمعه که من هشت هم جمعه یکم هم جمعه دوم اصلا چیسته پرسیاره که هم پرسیاره معنی نمونه او دو جمعه دو زرو که انجامی لگدن انده کاته سو نو دو و سر جمعه یکم یعن و سی اونده دوم یعن چی بید؟ کمترین انجام بد. علی او دوچمه کانجا میلگ دهن دکاتا صونو دو. اما باشید درایی پرسیاره که اگر پیویس که او کیشی دوم درسته کم باشه. که اتک سرجم یکمیان و سی اون دی دومیان کمترین بد. اما شاه او کیشی دوم میلگ درسته کم. او کیشی یکمی درسته کم عفو. که اتا او کیشی یکم لباسه او درسته کن که پاش گریت می پیوی. ام پرسیاره خلی یکم که 2020 که آتو تو خلی یکم از دو بس پرسیاره که گواری یا صونو دو که کدوم صو چلو حاوی. باشه همان پرسیاره که واتر چهاره که بوده چهاره که پرسیاره کن همان جمعه نه تو جمعه کن بگواره لیره سال نو دوکر و سال چلو حد زور عصبی که به جمعه اکتریش باشه که واتر یین با کوشی کاری پرسیاره که هنگاو یکم یین ما با نزن را کن دانی بعدم باسی دو جمعه اکا که واتر جمعه یکم نوانیم چی اکس جمعه یکم نوانیم اکس جمعه یکم نوانیم اکس جمعه دومیش نوانیم وای باشه کارت جمعه یکم اما جمعه یکم یکسانه کم به اکس و جمعه دومیش یکسانه کم با وای باشه
کواته ایسا این هاوکیشه یکم دروسه کن هاوکیشه یکم در چو دروسه کن لبشی زنده ای پرسی بشی او بشی که باشگری ترینی پیویه باشگری ترین لکیوه الکاته سرجمی یکم یا اوسی اون دو میان کم ترین بیه کواته جماره یکم سرجمی یکم سرجم واته کو کرده و یکم کو سی اوانه دوم یعنی یکم کو سی کراتی دوم باب گریمان ام انجامه پی بیت پی یکسانه یکم من چیه اوت من اکسا کو سی اوان دی دوام دوام وایه سی وایه نسی اما نو نیم هاو کشه یکم اگه دیخت بی دو نظر رایی تیه که حتی نتوین راست خود دادش راور گین اچین چیه کین؟ اچین هاو کشه دوام دور سکین بایی که نظر را کن لابین پاشنی دادش راور گین باشه هاو کشه دوام لکیو دور سکین و کوت من هاو کشه دوام لبشی زنده هایی پر سیاره کن بشی زنده هایی الا چی؟ انجامی لگدن اندکات سو نو دو واده هر دو جماره که ضرب که اکس کراتی وای که اکات سو نو دو باشه لیره ابی وای بتنها بیاری نو چون که من وای من دست که یو تو بیخینه ها کشی چنه ما ها کشی یکم ها باشه که آتا وای لیره کده چی؟ لیره که دیخل بی وای که اکسی پیو یک که آتا هر دوله دابشی چی یکم هر دوله دابشی اکس یکم بوی اکسی پیو نمینید لیره ام اکس و اکس کورت بنو بتنها وای امینه تو بتنها وای امینه که آتا لیره وای اکاتا وای اکاتا وای اکسانه صو نو دو لسر صو نو دو لسر چی؟ لسر اکس اما هاو کشه دوم هاو کشه دوم راستو خو اخی ناو کشه یکم و باشن جاری که هاو کشه یکم انو سینو بم شیوه بزنی پیه کاتا چی؟ کواته ایم بزنی پیه کاتا چی؟ پی لیر اکاتا اکس زایدن سی وای وای که لابم لجاتی وای چی انو سم؟ صو نو دو لسر اکس که ها؟ پایا که معنی کرده صو نو دو لسر اکس که واته نوستم صو نو دو لسر چی؟ لسر اکس باشه ایسا توانین او سی ضرب کن پاشن داده شراور گرین او سی ضربین او کوانه که کن اما کاد اکس کو سی کارتی صو نو دو شکات پیان صو حفته و شش بحاسی و کدوی که لسر اکس ایسا داده شراور ام بشور گرین که داده شراور گرم اما کاد پی داش یعنی پی فتحه داده شراور یک سکات یک اما شکات ناقصن اکس توان دو توانی جره کی بازی اکن توانا کونه کلیک دنج مارا کسر وقت پیان سو حفته و شش پی فتحه یکسانه کم با صفر لیره کوات ام بشه همو یکسانه کم با صفر اما هولای نیکیام خیلی لیکو اما اما بین او دوچ که بدمی ناقصه او کاتا توانی بلین یکسانه با پیان سو حفته و شش لسر اکس دو جا باشه ایسا لیره جره یک یکا دولا و دونیوان یکین کوات لیره توانین بلین لیره توانیم بلین اکس دو جا اکاتا پیان سو حفتا و شش کهات اکس دو جا اکاتا پیان سو حفتا و شش ای رک بور دولا وگین اکس اکاتا چی زاید ناقص بیست و چوار ایسا دو جماره من هی ایکیان بیست چواره او ایکیان ناقص بیست چواره کهات لیره ابی بین خشتی تیگرای گورانه کام کهین لیره اما اکس اکانو سین اکس اکمان چنه ناقص بیست و چواره اکس اکمان چنه بیست و چواره باشه بیرونه چه نقشه کشمان نقشه ای کرتیه بزنی چه جماره اگه دبواره کنیه اها صفر صفر مانه دبواره کنیه که آده صفرش دیره نسیم باشه لم دیو جماره ورگین لم دیر جماره ورگین دیر جماره ورگین دیر جماره ورگین که آده جماره لهمو لکن ورگین ابه بچوکتی نکالو شین آسان ترین جماره لیره ناقص بیست پینجا ناقص بیست پینجا خمه دادش راو یکم اما دادش راو یکم ناقص بیست پینج دارن لیره اما انجامه که چی دره چه یک ناقصن او اکات جماره ایشی به حاسی بکد بی که اکات جماره ایشی موجب باشه لم دو بیس پینز رو توانی ناقصن یک ورگید ناقصن یک لیره دانین اما اکات ناقص پین سو حفته و شش یک ناقص پین سو حفته و شش اکات سالب اما به حاسی بکد بی که لم دو شو یک ورگدم یک ورگم دانین لیره اکات ناقص لم دو شو اکات موجب اگر دی خد بید بین بزنی نقشه که ماتون داره چیه الیره زیاد بون داره چیه لیره کم بون داره چه امش کم بون نه چون که سال با لیره زیاد بونه کارت علی رب چوکترین کوتای خوجی هی کارت داشت چیه که علی کمترین انجام کارت چوکترین که حالا بشه اما انگورتین انجام می بید کارت اما حالا بشه این کب چوکترین که اکس کمان بیستو چواره کارت اکس کمان نکات چند بیستو چوار اسا اکس من دوزیو بیستو چواره اسا نوری چی وای کب دوزیم وای چون دوزمو ایخ ما کشی کم و کارت وای کات چند سو نو دو دابش بیستو چوار انجام که هشتکه انجامه که چنکه هشتکه اگه بله
لپرسیارەکە بڵێ ژمارە یەکەم و ژمارە دووەم چەندە؟ ئەڵێن ژمارە یەکەم 24، ژمارە دووەم 8. ئەگەر بڵێ سەرجەمی یەکەم یان سێ ئەوەندی دووەمیان، ئەڵێن سێ کەڕەتی 8، سەرجەمی عەفو 8، ژمارە یەکەم 24، ئەڵێن 24، ژمارە یەکەم 24، ئەم 24 کۆس سێ کەڕەتی 8 ئەوشەکە دەچن 24 24 24 48 کاواتە سەرجەمی یەکەم یان سێ ئەوەندی دووەمیان ئەکاتە چەند 48 کاواتە توانی بۆ شێوەش داواکران بڵێ ژمارە سەرجەمی یەکەم یان سێ ئەوەندی دووەمیان چەندە؟ ئەکاتە ئەڵێن 48. یعنی داواکراوەکە بکەین ساڵ کە 144 یا بوو. باش، ئەمە پرسیارێکمانێ. بەڵام ئێستا ئەگەر ئەم پرسیارە هەمانش پرسیار بەرەگەی خێرا هەڵکەین، ئەو کاتە ئەڵێم ژمارە یەکەم چەندە؟ ئێکس کاتە سێ پی، پی چییە؟ بەشە زانراوەکەیە. بەشە زانراوەکە 192 کاتە لە سێ کەڕەتی 192 لەژێرەکا دەرێکەین و ئەنجامەکە ئەکاتە چەند؟ ئەکاتە 24. لەمایانە وای ئەکاتە چی؟ ئەڵێم پی لەسەر سێ، واتە 192 دابەر سێ، ئەو کاتە ئەنجامەکەی ئەکاتە چەند؟ 8. ئەتوانین بەرگە خێراکەش بکەین، بەس مهم ئەوەی وتم بیناسیتەوە و چۆن بەکاربێنی. ئێستا چین سەر پرسیارێکمان هەیە، نمونەیەکمان هەیە، لاکێشەیەکمان هەیە، لاکێشەیەک درابوون چێوەکەی سەمەترە. چێوەکەی سەمەترە کاتە چێوە درابوون سەیە، پانێکی درێژی و پانێکی بدۆزەرەوە بۆ ئەوەی ڕووبەرەکەی گەورەترین بێت، ڕووبەر گەورەترین بێت. کەواتە ئەگەر پێویستکە ئەمە هاوکێشەی یەکەم لێ دروستەکە، هاوکێشەی دووەم لێ دروستەکەم، چونکە بەشی زانراوە ڕووبەرەکەی گەورەترین بێت هاوکێشەی یەکەم لێ دروستەکەم. باش، بابین هێما بۆ نەزانراوەکان دابنین. گریمان لێرە درێژی توانی ناو بنین چی؟ درێژی گریمان، گریمان درێژیەکەمان درێژی یەکسانە بە چەند؟ بە ئێکس. باش، هەروەها پانێکەشی ناوانم چی؟ پانیش ناوانم وای، چونکە لە لاکێشە ڕووبەرە درێژی و پانیمانەیە. کاتە درێژەکە ناوانێم ئێکس، پانێکەش ناوانێم وای. باش، لێرە هاوکێشەی یەکەم دروستەکەین لەکوێ دروستەکەین؟ لە بەشی زانراوی پرسیارەکەەوە. لەکوێ دروستەکەین؟ لە بەشی زانراوی پرسیارەکەەوە. بەشی زانراوی پرسیارەکە کامەیە؟ ئەلە ڕووبەر. کاتە باسی ڕووبەرەکە، ئێمە ئەزانین ڕووبەری لاکێشە ئەکاتە چی؟ ڕووبەری لاکێشە ئەکاتە درێژی، درێژی کەڕەتی پانی. باشە، کەواتە ئەی ئەکاتە چی؟ درێژیەکەمان ئێکسە، کەڕەتی پانیەکەمان وایە. ئەمە ناوانین هاوکێشەی یەکەم. سری هاوکێشەی یەکەم کە دوو نەزانراوی تیایە، مادەم دوو نەزانراوی تیایە، وا پێویستەکە هاوکێشەی دووەم دروستەکەین. وگوتمان ئەگەر یەک نەزانراو بووە ڕاستەوخۆ دادەشراومان وەرەگرت، بەڵام لێرە دوو نەزانراوی تیایە، ناچار ئەچین هاوکێشەی دووەم دروستەکەین. هاوکێشەی دووەم وەکوتم لەکوێ دروستەکەین؟ لە بەشی زانراوە. لە بەشی زانراوە چی دراوە؟ من چێوە دراوە. باشە، ئەی چێوە ئەکاتە چی؟ چێوەی لاکێشە ئاگادار بە چێوەی لاکێشە. چێوەی لاکێشە ئەکاتە چی؟ سەرجەمی لاکان. چێوەی لاکێشە ئەکاتە سەرجەمی لاکان. کەواتە یاسای چێوە نووسین؟ چێوە ئەکاتە سەرجەمی لاکان. باشە، چێوەکە بە من دراوە. چێوەکە چەند؟ ئەڵە سەیە. کەواتە سە یەکسانە سەرجەمی لاکان. لاکێشە ئەگە دیقە دە شێوەکەی ئاوایە، ئەمە ئێکسە، ئەمە دووپان درێژێک ئێکسمان ناونە، ئەمە ناو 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 وای، کەواتە ئەمەش وای، ئەمە ئێکسە. سەرجەمی لاکان واتە ئێکس کۆ وای کۆ ئێکس کۆ وای، واتە دوو ئێکسمان لەگەڵ دوو وایە. کەواتە ئەکاتە دوو ئێکس کۆ دوو وای. ئێستا توانین هەمووی زەر دابەشی دوو کەین بۆی بەردەم ئێکسەکان بێ بەیەک وایەکەش بێ بەیەک. ئەو کاتە مە ئەکاتە پەنجا کە دابەش دوو کەین، ئەمەش ئەکاتە ئێکس، ئەمەش ئەکاتە وای. باشە، وای بەتەنها ئەهێڵمەوە. وای بە چی هێڵمەوە؟ بەتەنها کەواتە وای ئەکاتە چەند؟ پەنجا ناقسەن ئێکس. ئەمە هاوکێشەی چەندە؟ هاوکێشەی دووەم. هاوکێشەی دووەم هەڵەگرین یەخین هاوکێشەی یەکەمەوە بۆ یەک نەزارامان بۆ دەرچێ. هاوکێشەی یەکەمان چییە؟ ئەیەکاتە ئێکس کەڕەتی وای. کەواتە لە جیادی وای چییە نووسین؟ هاوکێشەی دووەم نووسین کە دەسمان کەوتووە. چی نووسراوە؟ پەنجا ناقسەن ئێکس. پەنجا ناقسەن ئێکس. باش، ئەگەر دیقەت بەی دوو نەزانراوی تیایە، ئەگەر دیخەت بێ عەفو، ئێستا دیخەت بێ یەک نەزانراوی تیایە، ڕاستەوخۆ توانی دادەشراوەر بکەم. بەڵام من پێم باشە یا بۆ یاسای لێکدان بەکارم ئێکسەکەس نیکدای ناوەکەین. ئەو کاتە ئەکاتە چی؟ پەنجا ئێکس ناقسەن ئێکس دوو جا، ئەنجا دادەشراوەر بکەم. ئەو ئاسانترە. کاتە دادەشراوەکە وەرەگرم، ئەیداش ئەکاتە پەنجا ئێکس دادەشراوەکەی کاتە پەنجا ناقسەن ئێکس دوو جاش دادەشراوەکەی کاتە دوو ئێکس. باش، ئەمە دادەشراوە یەکەمان دۆزیەوە. پاشان دادەشراوە یەکەم یەکسانەکەم بە چی؟ یەکسان یەکەم بە سەفر. دادەشراوی یەکەممان یەکسان کرد بە سەفر. کاتە لێرە پەنجا ناقسەن دوو ئێکس یەکسانەکەین بە سەفر.
ئێستا لێرە دوو یەکسەکە بینەوە دی کەواتە پەنجا ئەکاتە چەند دوو یەکس کە دوو یەکسەکەمان بەردەوە دی بۆ اونجا هەردوو لە دابەش دوو یەکین لێرە ئێکسەکەمان بۆ دەرەچی ئەکاتە چەند بیست و پێنج کەواتە ئێکسەکەمان بۆ دەرچوو بیست و پێنجا کەواتە درێژەکەی بیست و پێنجا ئەی بزانین پانەکەی چەندە یەین ئێخین هاوکێشەی دۆمە هەمیشە ئەوی بۆمان دەرەچی لە هاوکێشەی دۆمە دەیانین هاوکێشەی دۆم وای یەکسانە وای یەکسانە وای یەکسانە بە پەنجا ناقسەن ئێکس ئێکسەکەمان چەندە وتمان یەکسەکەمان وتمان بیست و پێنجا ئەم ئەنجامەش چەند دەرەچیە دیخەت بە هەرەکاتە پەنجا ناقسە بیست و پێنج ئەکاتەوە بیست و پێنج کەواتە لێرە پانێکەشمان بیست و پێنجا کەواتە چی دێبینیەکەیت هەم درێژی هەم پانەی بیست و پێنجا کەواتە ئەم شێوەیە بێت شێوەیەکی چی بێت چوار گۆشە بێت شێوەیەکی چوار گۆشە بێت کەواتە بێتە چی چوار گۆشە و ئەگەر داوای ڕوبەرشکە ئەکات بیست و پێنج کەڕەدی بیست و پێنج بە زەحاتی بێ بزانە چەند ئەکا ئەنجامەکەی ڕێگەی خێرایان پرسیارش هەر لەمەوە دەستمانەگرێت چونکە لاکێشە کاتێک گەورەترین ڕووبەری بێت کە چوار گۆشە بێت درێژی لایەکی کاتە چێوە دابەش چوار چێوە دابەش نەکەین چێوە دابەش چوارەکەین باشە کەواتە لێرە سەمانەیە سەدا بەش چوارەکەین وا کاتە بیست و پێنج ئەگەر داوای ڕووبەرکە ئەڵێن سەدا بەش چوار هەمووی بە دوو جایی وا کاتە چەند شەستە و بیست و پێنج دەڵێن باشە ئێستا پرسیارێکەمان هەیە ئەم نمونەیەمان هەیە زەویەکی شێوە لاکێشەیمانەیە لایەکی ڕووبارەکە دەمانەوێت پەرژینی کەین زەویەکی شێوە لاکێشی لایەکی ڕووبارەکە باشە ئەمە شێوەکە بە لەبەرچاوتان بێت ئەمە زەویەکەمانە ئەمە زەویەکەمانە باشە ئەمە زەویەکەمانە ئەگەر دیخەت بێ ئێستا بەتان گەوراکەم ئەمە زەویەکەیە دیخەت بە لایەکی ڕووبارەکەی ئەمە ڕووبارەکەیە ئەم لایەنەی پەرژینەکەین طبعی تو بەدەم ڕووبارەکە پەرژین ناکەی بەردەم ڕووبارەکە چی ناکەی پەرژین ناکەی چۆ پەرژینەکەی ئەوەی کە لەسەر زەویەکەیە کەواتە ئەم لایەنەی پەرژینەکەی بۆی پارێزرا بێ زەویەکەەوە باش لێرە چی ەکەین ئەگەر دیقەت بە ئەمە ناوانین ئێکس ئەمە ناوانین ئێکس ئەو وای ئەگەر چێوە لە پرسیارەکە ڕووبارەکە زانراوە داوای گەورەت کەمترین پەرژین بەکاربێنین داوای ئەو پرسیارەکە داوای ئەوواکا کە کەمترین پەرژین بەکاری با بخوێنە جارێکە پرسیارەکە بۆی زیاتر ڕوون بێ زەویەکی شێوە لاکێشەیمان لایەکی ڕووبارەکە دەمانەوێت پەرژینی بکەین ئەمە زەویەکەمانە لاکێشەیە لایەکی ڕووبارەکە دەمانەوێت پەرژینی بکەین ئەمە پەرژینەکەی وەکو وتمان لە وێنەکە بشانمایت ئەمە پەرژینەکەیە باشە ئەمانەیە پەرژین بکەین پانەی درێژی و پانی زەویەکە بدۆزەرەوە واتە درێژی و پانی زەویەکە بدۆزەرەوە ئەمە ناوانێت نێکس تۆ حازەکەی نابنی وای کێشە نیە من درێژەکە لێرە نامناومەوەی کەواتە ئەمە ئێکس وای ئەو ئێکس درێژی پانی بدۆزاتە ئکس وای بدۆزەرەوە بۆ ئەوەی کەمترین پەرژین بەکاربێنین کەمترین پەرژین بەکاربێنین واتە پەرژینەکە کەمترین بێت لە کاتێکە کە ڕووبەرەکەی سەهتا هزارە ئەمە ڕووبەرەکەکە لە سەهتا هزار بەشی زانراوی پرسیارەکەی ئاگادار بە کلێرە هاوکێشە یەکەم دروستەکەنی کێ دروستەکەین لەو بەشەی کە باسی کەمترینەکە کێ کەمترین درێژی پەرژینەکە کەمترین بێت کەواتە درێژی پەرژینەکە ناوانێم سی درێژی پەرژینەکە ناوانم سی درێژی پەرژینەکە کات چی کات ئێکس کۆ وای کۆ ئێکس واتە کات دوو ئێکس کۆ وای ئەمە هاوکێشەی یەکەم ئەگەر سەیری کێ چەند نەزانراویتیە دوو نەزانراو کەواتە وا پێویستەکە بڕۆم هاوکێشەی دووەم دروست کەم هاوکێشەی دووەم لە کێوە دروست دەکەم لە بەشی زانراوی پرسیارەکەەوە بەشی زانراوی پرسیارەکە چیە ڕووبەرە درابن کەواتە هێن ڕووبەر بەکارێن ئەلە ڕووبەرەکەی چەند سەهتا هزارە ئێمە ئازانین ڕووبەری لاکێشەکە درێژی کەڕەتی پانی کەواتە ڕووبەرەکاتە چی ئێکس کەڕەتی وای خۆی لە جاتی ڕووبەرەکە دراوە من سەهتا هزارەکە ئەنووسمەوەی ئەمە سەهتا هزار باشە لێرە هاوکێشەی دووەم لەمەوە دروستەکەین کە لە بەشی زانراوە وای بەتەنها هێڵمزای وای کاتە چی هەردوو لە دابەشی ئێکسەکەی ئەو کاتا کاتە سەهتا هزار لەسەر چەند لەسەر ئێکس ئەمە ناوانێ هاوکێشەی دووەم وەکووتمان ڕاستەخۆ هاوکێشەی دووەم خراوکێشەی یەکەمەوە جارێک هاوکێشەی یەکەم بنووسەرەوە باشە کاتە هاوکێشەی یەکەم بنووسینەوە سیە کاتە چی ئەکاتە دوو یەکس زایدن وایەکە لا بنە جادی وای چی نووسم سەهتا هزار لەسەر یەکس ئێستا دیقەت بە یەک نەزانراویتیە ڕاستەوخۆ ئەتوانین داتاشاوەرکەم داداشاوەی سی کاتە سی داش داداشاوەی دوو یەکسە کاتە دوو داداشەوە ئەمە شەڵگرراوەیە هێمە پێچواناکەن توانانی ژێرێکی بۆ زیاکەین ئەمە شەکەەوە سەهتا هزار باش یەکسانێکەکەم بەچی بە سفر
دو کان خیلی لایک سوشت آزاره که بالا لایک بیت کات اما کبد بان آدیو اما دو اما بین آدیوس اما بین آدیو هبیت موجب سوشت آزار لسر چان لسر یک از دو جا اسا دولا و دنیا آنکه این جیری اما یکا دو کارتی یک از دو جا کات دو یک از دو جا یک کار سوشت آزار کات سوشت آزار باشه هر دولا داباشی دو یکین اما داباش دو دو دوارون کات یک از دو جا اکاتا چن x دو جا اکاتا چن x دو جا اکاتا 9000 باشه پیوسته کار رگ ورگین رگی 9000 x کمان اکاتا زائد ناقص یسا بلام دریجی نابه سالبه کوات x کمان چنه پانه کی افو نابه پانه دریجی نابه سالبن کوات x کمان اکاتا سیسا پانه کی سیسا کوات پانه چنه سیسا ای چون دریجی کی دوز مو واکه دوز مو لاو کیشی دو ماده یعنی راستو خو ماخما کیشی دو مو کوات واکاتا 18000 لسر چان سیاسا هم دو صفر رون انجام که یک کاتا شصت صبح حسی و کدی که کاتا اما شصت متر امی سیاسا متر کاتا پانه کی سیاسا متره و دریجه کی شصت متره باش اگر بل دریجی پر جینه کتنا او کاتا این لسیا دانه اینو اما زانین اکسا کما سیاسا و دو کرا سیاسا شصت اکا زایدن و اکش مانچنا شصت زایدن شصت اکاتا هزار و دوسا باشه ایسا اگر همان پرسیار بیم برای خیره حلی کم رگی خیره که اما یک پانی اکات ایکس و اکات رگی ای لسر دو ایک من دراوه سوشتا ازار لسر دو اکات نوازار نوازار رگ نوازار اکات سیسا ای دریجی که اکات چی دو کراتی پانی پانی که من یر دوزی تو دو کراتی سیسا شسا اکا ای دریجی پر جنگا دو یک زایدن وای خو طبعی خود زانی کو یکی تو انجام اکی بودر چی باش ایسا چین سر پرسیاری که ام پرسیار من هی ام پرسیار مانه سی گوشه یکی گوشه وستاو دریجی جی یکی دکات ده به های گورترین روبر بدوزر دی کات سی گوشه گوشه وستاو مانه دریجی جی یکی دکات ده اما بشی زن راو ها جماره دراو اما هاو کشی دو هم دروسه کنگه پیویس که باشه به های گورترین روبر کات دو های به های گورترین روبر اکا پاشگی ترین بر روبر اکوه کات روبری سی گوشه بکارین ام از این روبری سی گوشه آوائشه اوکی اما سی گوشه اما دراب من ده امش گوشه وستا روبری سی گوشه کرد چی؟ روبر گریمان به ایدانه گریمان دریجه کشی نوانیم برزه که نوانیم وای بنکه کشی نوانیم اکس کواتا اکاتا یک لسر دوی بنکه یک لسر دوی بنکه بنکه کمان اکسا کراتی برزی یک لسر دوی بنکه کراتی برزی اما روبری سی گوشه کرد چی؟ یک لسر دوی بنکه کراتی برزی باشه دیگه خیلی چه نظر رایتیه دو نظر رایتیه اما نوانه ماوکشه یکم نه چار پیویست اگر برای ماوکشه دوم درست کنی لبشی زن راو بشی زن راو چیه؟ علا جی اکی دکات ده کاتا جی اکی دکات ده لو این بشی زن راو درست کنی هر کاتا سی گوشی گوشه استاو ها بو اگر دار بله پرسیاره که یاسای فیساگورز بکار بینه کاتا جی اکم انده فیساگورز بومو بکارین فیساگورز یکات چی؟ جی به دو جایی اکاتا لای یکم به دو جایی زایدن لای دوم بدو جای باشه جی کمان لیر دی کات ده بدو جای کات چن ص ده بدو جای کات ص کات ما جی کی ام ص کمان نسی یکسان لا یکم ارج خود کمان نانی لا یکم نسی یک بدو جا زائد لا دو وای دو جا باشه ایو امانه وای دو جا ما مینتو ای وای دو جا بتنا بیال نو کات وای دو جا کات چی ام یک دو جا بین دی کات کات ص ناقص یک دو جا من وای دو جام نه وای میل بسیار اگه کوانت وای کاته چی رگ ورگین رگ شکاته چی صا ناقصن یک از دو جا اما نه آنها کشی دوم کوانت وای کمان کاته صا ناقصن یک از دو جا آو کشی دوم خیلی آو کشی یکم آو کوانت لیر ای کمان کاته چی ای کاته یک لسر دو یک از کراتی وای وای کمان چنا رگی صا ناقصن یک از دو جا باش اسا پیشوی داده شارگم ساده یکم اسا تو ام اکسا بر من ناو اکسا که بر من ناو که اکسا بیت ناو رگاو بیت اکس دو جا لیر اکسا بیت اکس دو جا بو چکا اکس جماره کی موجه بدری جیا نا بیسا بی کارتا اکسا راسی خود بر ناو بی کب اکس دو جا ام اکسا من برده ناو که کدوان بی اکس دو جا ام اکس دو جا زبی اما شکم و زبی او شکم کارت آوائی لیه ابیده چن یک لسر دو رگ سا اکس دو جا ناقصن اکس توانی چوار باشه
بۆچی وام لێکرد بۆی یاسای ڕێگ بەکاربێنم کە دادەشراوەکە ئاسانترە کە دادەشراوە ئێ وەرەگرین دادەشراوی ڕێگ ئاڵکۆڵەکە وەک خوێنسینەوە ئەمەش کە ڕێگەن کە دەیەکەینەوە دوو ئۆنەی ڕێگ سا ناخسەن یەکس دوو جا دادەشراوی سا ئەفو یەکس دوو جا ناخسەن یەکس چوار جا دوو ئۆنەی ڕێگ دادەشراوی ناو ڕێگ لەسەرەوە کە ئاجوا سەتە بێ سا یەکس دوو جا ناخسەن یەکس چوار جا باشە وەکو وتمان ئەما کاتێک دەسەر دوو ڕێگی سا یەکس دوو جا ناخسەن یەکس توان چوار ئەمەش دادەشراوەکەی وەرەگرنە کاتێک لەسەر دوو ئۆنەی ڕێگ لەژێرەوە دادەشراوی ناو ڕێگ لەسەرەوە کاکاتە دوو سا یەکس ناخسەن چوار یەکس سێجا باشە سەرەی کە دێکسانەکەین بە سفر سەرەی کە چەند دوو سا یەکس ناخسەن چوار یەکس سێجا یەکسانەکەین بە سفر لێرە هاوبەش وەرەگرن هاوبەش چییە چوار ئێکسەل لە بینم دووانەیە چوار یەکس بابەش وەرەگرمە پەنجا مێنێتەوە ئەمەش یەکس دوو جا مێنێتەوە یان ئەمە سفر یان وە سفرە ئەگەر ئەمە سفر بێت چوار ئێکسەکە سفر بێت کەواتە ئێکسەکاتە سفر ناگونجێت چونکە ناگونجێت بنکەی سێگۆشەکە چی بێت سفر بێت سێگۆشە ئەگەر هەبێت بنکەی نابێت سفر بێت کاتە لە ڕووبەراست لە نابێت دێژیلاکان سفر بێت چونکە ئەو کاتە ڕووبەرەکەمان دەست ناکەوێت سێگۆشە باشە بین ئەمان ئێکسانەکەین بە سفر کەواتە پەنجا ناخسەن ئێکس دوو جا ئێکسانە بە سفر کەواتە ئێکس دوو جا ئەکاتە چەند ئەکاتە پەنجا ئەی ئێکسەکاتە چەند ئەکاتە ڕەگی پەنجا کاتە ئێکسەکاتە چەند ئەمەش ئەکاتە بیست و پێنج ئەکاتە ڕێگی دوو کاتە ئەکاتە پێنج ڕەگی دوو کاتە ئێکسەکەمان پێنج ڕەگی دووە باشە یان توانی هەبە پەنجاکە بەجێ بێت ئەوە ڕەگی پەنجا ئەی بۆ زاید ناخس بۆ ناگەن چونکە نابێت درێژی سالە بێت ئێستا ئێکسەکەمان دەستکە و پەنجایە بۆی وایەکەمان دەستکە یەخی ناوکێشەی دووەمەوە ئالێرە دایم زای وایەکەمان چەندەکە وایەکە شەکاتە سا ناخسەن ئێکس دوو جا ئێکس دوو جاکەمان چەندە پەنجایە باشە ئەم شەکاتەوە چەند ڕەگی پەنجا کەواتە سێگەنە دووکان ڕەگی پەنجایە لە پرسیارەکە داوای چێکە باهای گەورەترین ڕووبەرداواکان ڕووبەرەکات چی لێرە داینەوە یەک لەسەر دووەکە نووسینەوە ڕووبەرەکە نووسی خێناو کێشە یەکەمەوە یەک لەسەر دوو کەڕەتی ئێکس ئەکاتە ڕەگی پەنجا کەڕەتی وای ئەکاتە ڕەگی پەنجا باشە ڕەگ کەڕەتی ڕەگ ڕەگ نامێنێت پەنجا مێنێتەوە یەک لەسەر دوو کەڕەتی پەنجا ئەمە شەکاتە بیست و پێنج کەواتە ڕووبەرەکەی بیست و پێنج بێت کاتە ڕووبەری سێگۆشەکە 25 باشە لەگەی خێرا بۆم پرسیارە چییە ڕاستەخۆ ژیەکە دابەشی دوویکە بە دووجایکە ژیەکەمان دێە دەدابەش دوو ئەکاتە پێنج پێنج بە دووجای کاتە 25 یان ئەتوانین بڵێین ئەگە داوای درێژی بنکەشی کرد درێژی بنکە کاتە وای و یەکسانە بە یەکس وا کاتە ژیە بە دووجایی لەسەر دوو ئەم نمونەیمان هەیە ئەلە گەورەترین ڕووبەر بۆ لای کێشەی کە دەوری دراوە بە دوو بەرگی هاوتای وایەکە ئف ئەفو جی ئەکس ەکاتە دوو یەکس دوو جا هەروە ئف یەکس ەکاتە سی و شەش ناخسەن یەکس دوو جا کامێ تەبعی ئەم جۆرە پرسیارەیە وێنەکەمانایاتێ پوێنەکەمانایاتێ داوای چیەکە بیخۆڵێین بزێن هاوکێشەکان دروستکەین هاوکێشەی یەکەم لەو بەشەوە دروست دەکەین کە باسی ترینەکە واژگەی ترینی پێوەیە سێرەکەی گەورەترین ڕووبەر داواکە کەواتە بێت ڕووبەر بزانین ئێمە ئازانین شێوەکەمان شێوەیەکی لا کێشەیە گریمانە بۆ نەزانراوەکان دانین درێژەکە ناوانین دوو یەکەس چونکە یەکس و یەکسەکە دوو یەکەس پانیش ناوانین وای بەرزیەکەش ناوانین وای کەواتە ڕووبەرەکاتە ئەی لێرە ڕووبەر بە ئەی هێمامان بۆ کردووە کەواتە ئێ یەکاتە چی یەکات درێژی کەڕەتی پانی درێژەکەمان وتمان دوو یەکسە درێژەکەمان دوو یەکسە کەواتە دوو یەکسە هێنین لێکدانی چی یەکەین لێکدانی پانەکە یەکەین کەواتە ئەڵێین دوو یەکس کەڕەتی وای پانەکەشی وایە ئەمە ناوانین هاوکێشەی یەکەم ئەگەر دیقەت بەی دوو نەزانراویتیایە کەواتە ناچار پێویستەکە هاوکێشەی دووەم دروستکەین هاوکێشەی دووەم لەکوێ دروستەکەین لە بەشی زانراوە کە جی یەکس بە من دراوە دوو یەکس دوو جایە ئف یەکس دژ دراوە سی و شەش ناخسەن یەکس دوو جایە باش ئف یەکسەکەمەی سەرەوەیە جی یەکس یەکەمەی خوارەوەیە نەخشەکەی خوارە چۆماوەکەی خوارەوە ئاهالی وێنەکە بیاویتی دیاریکرا ئاماژەی پێکردووە کە ئف یەکس ئەو چەماوەی سەرەوەیە کە بۆ خوارەوە کراوەتەوە جی یەکس ئەو چەماوەی خوارەوە کە بۆ سەرەوە کراوەتەوە چونکە بەردەم ئف یەکسەکە ئێکس دوو جاکی ئف یەکسەکە ساڵ بە کاتە بۆ خوارەوە کراوەتەوە بەردەم جی یەکسەکەش ئێکس دوو جاکی مونجە بۆ کاتە بۆ سەرەوە کراوەتەوە کاتە پێویستەکە وای بدۆزمەوە وای لەمەوە دوو دۆزینەوە سەیرێکین وای ئێرەیە ئەکاتە وای دوو ئەمە وای دووە ئەمە وای یەک کەواتە وای لە چی هاتووە وای لەمەوە هاتووە ئەکاتە وای دوو کەم وای یەک ئێمە وتمان وای یانی ئف یەکس وای دووەکەمان لێرە ئف یەکسەکەیە کە سی و شەش سی و شەش ناخسەن یەکس دوو جاکەیە کەواتە لێرە نووسین وای یەکسانە وای یەکسانە سی و شەش ناخسەن یەکس دوو جا باشە ناخسی چی ئەگەین وای یەک وای یەکەشمان ئەمەی خوارەوەیە کە دوو یەکس دوو جایە باشە
کاتە کە سادە یەکین سی و ششگان و سینەوە ئەمە دووکان سالبن کویانە کە نکاتە ناقسن سێ ئێکس دووجا ئافو سێ ئێکس دووجا کەواتە کاتە چەند سی و شەش ناقسن سێ ئێکس دووجا ئەمەش ناوانی هاوکێشەی دووەم هاوکێشەی دووەم ڕاستەوخۆ خوێنی هاوکێشە یەکەمەوە جارێک هاوکێشە یەکەمە نووسینەوە ئەو کاتە کەی نووسینەوە یەک نەزانراویتی یابێت کەواتە ئەیە کاتە چی ئەیە کاتە دوو ئێکس کەڕەتی وای کەمان چییە ئەمریکا دۆزی ماندۆ کاکاتە سی و شەش ناقسن ئێکس دووجا کەواتە لێرە لە جاتی وایەکان نووسین چی سی و شەش ناقسن ئێکس دووجا باش ئێستا پێویستەکە یاسای لێکدان بکایبێن بەڵام من لێرە نامەوێت یاسای لێکدان بکایبێن ڕاستەوخۆ زەبی ناوەکەین ئەمە کاتە حەفتە و دوو ئێکس ئەمەشە کاتە دوو ئێکس توانی چەند سێ دوو ئێکس توانی سێ کەواتە ئەکاتە حەفتە و دوو ئێکس ئەفوەمە سێ ئێکس دووجایە کەواتە دوو کەڕەتی سێ شەکاتە شەش ئێکس توانی سێ باش دادا شاوی ئەم بەشە وەرەگرین داداشەوە ئەم بەشە وەرەگرین کە یەک نەزانراویتیە کەواتە نووسین ئێف داش ئەکاتە داداشەوی حەفتە و دوو ئێکس ئەکاتە حەفتە و دوو ناقسن داداشەوەی ئەمەشە کاتە هەژدە ئێکس توانی دوو داداشراوە یەکەم یەکسانەکەین بە سفر واتە ئەمە یەکسانەکەین بە سفر لێرە حەفتە و دوو ناقسن هەژدە ئێکس دووجا یەکسانەکەین بە سفر ئەم هەژدە ئێکس دووجایە بە ناقسە بینەوە دوو بێتە موجب کەواتە ئەوەی لێ حەفتە و دوو ئەکات هەژدە ئێکس توانی دوو ئێستاییین بەردەم ێکس دووجا هەژدەی بەردەمایە دابەشی چەندێکین دابەش هەژدە یەکین بۆی هەژدەی پیوە نەمێنێ کاتێک ئەم هەژدە هەژدەی کورتە بنەوە لێرە ئێکس دووجا ئەمێنێتەوە لێرە ئێکس دووجا ئەمێنێتەوە کەواتە ئێکس دووجا ئەکاتە حەفتە و دوو دابەشی هەژدەیەکین ئەکاتە تەبێی ئەکاتە چوار بە حاسیبەکە دێرابیکە ئەی ئێکس ئەکاتە چی ئێکس ئەکاتە زائید ناقس دوو بەڵام من بەش سالبەکەی وە ناکەم چونکە باسی درێژی یەکەین درێژی بێت هەمیشە موجە بێ کەواتە ئەڵێن ئێکسەکەمان چەنە دووە ئێستا ئێکسم دۆزیەوە کە ئێکسم دۆزیەوە ئەو کاتە درێژی مان دەستەکەیە درێژی ئەکاتە چی درێژی لاکێشەکەکات دوو ئێکس دوو کەڕەتی دوو درێژەکەی چوارە باشە ئەگە درێژیمان دەستکە و سنوری پانیە پانەکەی ئەکاتە چی پانەکەی وایە وایە کاتە سی و شەش پانی کەواتە وایە کاتە چەند سی و شەش ناقسن سێ ئێکس دووجا واتە یەکەی ناوکێشەی دووەمەوە لە جیاتی ئێکس دووجا چی نووسین دووە نووسین ئەمە لابین دووی بۆ نووسین کا دوو بە دوو جوجایی چوارەکە چوار کەڕەتی سێش دوانزاکە ناقسی سی و شەشی کەین دوانزە ناقسی سی و شەشی کەین کاتە بیست و چوار کەواتە وایەکەمان بیست و چوارە ئەگەر داوای ڕووبەری کرد ئەو کاتە لە جیاتی ئێکس دووە نووسین لە جیاتی وای بیست و چوار نووسین دوو کەڕەتی چوار کەڕەتی بیست و چوار ئەنجامەکەمان دەستەکە ڕووبەرەکەمان دەستەکەی ئەو کاتە ئەکاتە کاتە چەند ڕووبەرەکەی ڕووبەرەکەی کاتە دوو کەڕەتی دوو کەڕەتی وایەکەشمان بیست و چوارە ئەنجامەکەی کاتە چەند لێرە کاتە نەو شەش ئەمە پرسیارێکی وزاری بوو پرسیاری وزاری بوو پرسیاری نمونەی ئامادەکردن بۆ تاقینەوەشمان هەیە هەل هەماشیەوە ئێستا ئەم نمونەیەمان هەیە ئەم نمونەیەمان هەیە دیاریکردنی گەورەترین قەبارەی قوتوویەک ئەندازیارێک لە یەکێک لە کارگەکان دیزانی قوتوویەکی سەرکراوی بنکە چوارگۆشە دەکات بۆ ئەوەی ڕووبەرەکەی 675 بێت وەک لە وێنەی لای ڕاستە دەرەکەی ئەم وێنەیە پێوانەی دوورەکان دۆزەوە بۆ ئەوەی قوتووەکە گەورەترین قەبار هەبێ قوتووەکە گەورەترین قەبار هەبێ کەواتە پێویستەکەم هاوکێشەی یەکەم و هاوکێشەی دووەم دروست کەین هاوکێشەی لەکەم لە بەشی ئەو بەشەو دروستەی کە باشگری ترینی پێوەیە کاڵە قوتووەکە گەورەترین قەبار هەبێت باشە ئەگەر پێویستی کرد هاوکێشەی دووەم لە بەشی زانراو کە 675ەکەی کە ڕووبەرە زانراوەکەی کە ڕووبەری گشتیە باشە بابین جارە پێش هەموو شتێک هێما بۆ نەزانراوەکان دابنین هێما بە نازانراوەکان دانین دیقەت بەخۆی لە وێنەکەشا دراوە بەمە وێنەکەمان نایەتن جۆر پرسیارە لە وزاری شات بووە وێنەکە درابوو باشە درێژی بنکەکەی ئەمە ئێکسە ئەوەشان ئێکسە بەرزێکەشی ئێچە کەواتە گریمان درێژی یەکسانە بەپانی و یەکسانە بە ئێکس بەرزێکەشی ئەکاتە ئێچ باشە هاوکێشە یەکەم لە چۆ دووسەکەین لەوتمان لە بەشی کە پاشگری ترینی پێوە کە قەبارەکەیە کەواتە باسی قەبارە ئەکا ئێمە ئازای قەبارە هێمای ڤی بۆ دانین گریمان قەبارە ڤیە کەواتە ڤی ئەکاتە چی ئەکاتە لێکدانی لاکان واتە ئێکس کەڕەتی ئێکس کەڕەتی بەرزی ئێکس کەڕەتی ئێکس کەڕەتی ئێچیان یان توانی بڵێن ڕووبەری بنکە کەڕەتی بەرزی لێرە توانی بڵێن ئێکس ڕووبەری بنکە کاتە ئێکس کەڕەتی ئێکس واکاتە ئێکس دووجا
بەرزیەکەشی کاتە ئێچ واتە ڕووبەری بنکەکەی یەکس دوو جایە بەرزیەکەشی ئێچە ئەمە هاوکێشەی یەکەمە ئەگە سەیری هاوکێشەی یەکەم کە دوو نەزانراویتیە هەم یەکسی تیا و هەم ئێچی تیایە کەواتە پێویستەکە هاوکێشەی دووەم دروستکەین لە بەشی زانراوە بەشی زانراو چیە ڕووبەری گشتیە ڕووبەری گشتیە کاتە چی ئەگە دیقەت بی سەر بەتاڵە قوتووەکەمان سەری بەتاڵە کەواتە کاتە چی ڕووبەری بنکەکەی جیاوازە کەواتە ڕووبەری بنکە چەند تەنیشتە لا شێسی ژوورەکەی خۆکە بزانن چەند تەنیشتە لامانەیە چوار تەنیشتە لامانەیە کەواتە ئەکتوان بڵێ نەکاتە ڕووبەری بنکە کۆ چوار تەنیشتە ڕووبەر چکە ژوورەکەی خۆستە یەکە شێوە لای کێشەیە کە چوار تەنیشتە لای هەیە چوار تەنیشتە ڕووبەری بۆ دۆزینەوە ڕووبەری بنکەکە درێژی و پانەکەی هەر یەکسە کەواتە ڕووبەری بنکەکە یەکس دوو جایە کۆ چوار کەڕەتی تەنیشتە ڕووبەر تەنیشتە ڕووبەر ئەم لایەی حساب بکە ئەم لای ئەمە کاتە ڕووبەرەکەی کات ئێکس کەڕەتی ئێچ کواتە چوار ئێکس ئێچ ئەمە ناوانین لیرە هاوکێشەی دووەم دروستەکەین کە ڕووبەری گشتیە و واکاتە چەند بەسیارەکەش دراوە کاتە 675 ئێمە هەوڵێن ئێکس یان ئێچ بەتەنها بیێڵینەوە لێرە ئێچەکە ئاسانتر بەتەنها بیێڵینەوە کەواتە ئەم ئێکس دوو جایە بین ئۆدیو کەواتە لێرە دەتوانین بڵێن چوار ئێکس ئێچ ئەکاتە 675 ناقسەن ئێکس دوو جا هەردوو لا دابەشی چوار ئێکس یەکەین بۆی ئێچ بەتەنها مێنێتەوە ئەم لا دابەش چوار ئێکس ئەو لا دابەش چوار ئێکس کەواتە بەم شێوەیە ئەم لا دابەش چوار ئێکس ئەم لاش دابەش چوار ئێکس کەواتە لێرە ئەم لای هەمووی کامل دابەش چوار ئێکس چوار ئێکس یەکەین باشە چوار ئێکس و چوار ئێکس ڕوون کەواتە لێرە چی مایەوە ئێچ مایەوە ئێچ ئەکاتە چەند 675 ناقسەن ئێکس دوو جا لەسەر چەند چوار ئێکس ئەمە ناوانین هاوکێشەی دووەم هاوکێشەی دووەم هەڵگرە بیخەر هاوکێشەی یەکەمەوە هاوکێشەی دووەم هەڵگرە بیخەر هاوکێشەی یەکەمەوە کەواتە بی یەکاتە ئێکس دوو جا کەوانە باشە لە جیاتی ئێچەکە چی ئەنووسین لە جیاتی ئێچە ئا ئەمی کە دەست ماکەوتووە لە هاوکێشەی دووەمە ئەنووسین 675 ناخسن ئێکس دوو جا لەسەر چەند لەسەر چوار ئێکس کاتە کلێکدانەکەین ئەم یەکسە لەگەڵ دوو جایی شێمایاڕوات لەسەر ئێکسێکە مێنێتەوە لە خوارشەوە چوارە مێنێتەوە کەواتە توانین بڵێین ئاوای لیە ئەمە خوارە چوار مایەوە ئەم یەکسا مێنێتەوە لێرەش ئەم یەکسە زەبیە دووکەگەن کاتە 675 ئێکس ناخسن ئێکس بەتوانی سێ ئێستا ئەگە دیقەت لاو کێشەکە مام بەی یەک نەزانراویتیە ئەویش چییە بەس تەنها ئێکسە باشە لێرە تەنها ئێکسمان هەیە ئێستا ئەم بەشە این داداشرا وەرەگرین داداشا ئەم بەشە وەرەگرین داداشایی کە وی لە بەرەسمانەیە وەرەگرین وی ئەکاتی داداشراوەکەی ئەکاتە وی فەتحا چوارەکە چکە گۆڕاونیە کۆی نووسین ئەو کۆتکە 675 ئێکسی داداشراوەکەی کاتە 675 ناخسەن داداشراوی ئێکسی جا کاتە سێ ئێکس توانی دوو باشە وی فەتحا یەکسانەکەم بە چی بە سەفەر باشە کە وی فەتحامان یەکسان کرد بە سەفەر لێرە ئەمە هەمووی سەرەوەی کردەکە یەکسانەکەین بە سفر کە 675 ناخسن سێ ئێکس توان دووە یەکسانەکەین بە سفر ژمارە ئاخین لایە گۆڕاوەخین لایە کەواتە 675ەکان نووسمەوە ئەم سالب سێ ئێکس توان دووە بەمەوە دیوێتە سێ ئێکس توان دوو بە موجەبی باشە کە بوو بە سێ ئێکس توان دوو بە موجەبی هەردوو لا دابەشی چەندێکم هەردوو لا دابەشی سێ یەکەم ئەمە دابەش سێ ئەمەش دابەش سێ ئەمە ئەوە ڕۆشتن کەواتە لێرە ئێکس دوو جامایەوە ئێکس دوو جامایەوە 675 دابەشی سێکەین کاتە 225 باشە ئێستا ڕێک وەرەگرین ڕێگی ئێکس دوو جا کاتە ئێکس ڕێگی ئەمەش کات زاید ناقص 15 بەڵام 15 وەرەگرم بۆ چونکە باسی درێژی و پانی و بەرزیە کار ڕووبە درێژی نابێت ساڵی بێت کاتە 15 وەرەگرین کاتە ئێکسەکەمە 15 ئێستا ئێکسمان دۆزیەوە پێویستمان بە چی بیدۆزینەوە ئێچ ئێچ خەمە چووە ئێچ خەمە هاوکێشەی دووەمەوە کە نووسیمانە لێرە